Without paying a bribe. So young people have the skills they need to succeed in this modern knowledge-based economy. و پێویستە باشترین ئابووری بۆ وڵاتان دابین بکەین و پێویستە A trade agreement that encompasses nearly 40% of the global economy. An agreement that will open markets while protecting the rights of workers. پێویستە بازاڕی ئازاد مافی هەموو مۆزەفەکانی کارمەندەکانی بپارێزێت. پێویستە بەرەنگاری پیسبوونی هەوا بکەینەوە لە ئاسمان و لەسەر زەوی و ڕێگری بکەین کە نەوەکانمان ئاوی پیسبوو یاخود پیسبوونی ئاو کاریگەری هەبێت لەسەریان. جیهانێکی بە کۆمپیوتەر کراو، جیهانێکی سیستەماتیک کراو. هیچ وڵاتێک ناتوانێت خۆی ڕزگار بکات لەو پیسبوونەی کە ئێستا هەیە لە سەر زەویدا. ئەمریکا لەگەڵ هەموو وڵاتان کارەکات بۆ ئەوەی بە بڕیارێک یاخود بە هەوڵێکی هەمەلایەنە ڕووبەڕووی ئەم کێشەیە بێتەوە. لە کۆتاییدا. پێم وایە پێویستە بڕۆینە پێشەوە هەنگاو بەرەو پێشەوە بنین باشترە وەک لەوەی بەدواوە بچین. پێویستە بنەماکانی دیموکراتی پەرە پێ بدەین. Let me start from a simple premise. Catastrophes like what we are seeing in Syria do not take place in countries where there is genuine democracy. من ئەمەوێ بەڵێنی ئەوەم بدەم بەڵێنی ئەوە بدەم کە ئەو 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 کارەساتەی ئێستا لە سووریا ڕۆدا نایەڵین لە هیچ شوێنێک یا لە هیچ وڵاتێکی تر ئەو کارەساتە دووبارە بێتەوە من ئەتوانم بەڵێنی ئەوتان پێ بدەم. دیموکراسی چەند شێوازێکی جیاوازی هەیە و لە وڵاتاندا جیاوازە. لە هەر وڵاتێکدا دیموکراسی بە شێوەیەک بە شێوەیەک هەیە و بوونی هەیە. بەڵام پێویستە بەڵام هەندێک دیاردەی جیهانی هەیە کە بوونیان هەیە. نابێ نابێ سوکایەتی بەرامبەر ژنان بکرێت و پێویستە مناڵان بچنە قوتابخانە. پێویستە هەموو کەسێک هەموو کەسێک ئازادی و ئازادی بیروڕای دەربڕینی هەبێت. ئەمانە پێویستن بۆ بەرەوپێشچوونی مرۆڤایەتی. پێم وایە لە شوێنە جیاوازەکانی جیهاندا شێوازی زۆر هەیە. I hear it not only from America's adversaries, but privately at least I also hear it from some of our friends. I disagree. I believe a government that suppresses peaceful dissent is من not پێم showing وایە strength, ئەو it is showing ئەو weakness and it حکومەتانەی is کە showing fear. زوڵم یاخۆ زۆر زۆر لە هاوڵاتیانیانەکان History shows سەرکەوتو ناکەن و مێژووش ئەوەی دەرخستووە کە ئەو حکومەتانە لەناو دەچن. History shows that regimes who fear their own people will eventually crumble. مێژوو ئەوەی دەرخستووە کە ئەو حکومەتانەی But strong institutions زۆر لە یاخود زوڵم لە خەڵکەکەی دەکەن built نامێنن. on the consent of the governed endure long after any one individual is gone. That's why our strongest leaders from George Washington to Nelson Mandela ئێمە چەندین سەرکردەی گەورەمان هەیە وەکو جۆرج واشنتن و نێڵسن ماندێلا و توانیانە دەستوورێکی دیموکراتی تۆکمە دابنێن و خۆیان دووربخەنەوە لە تاکڕەوی و بەکارهێنانی دەسەڵات. بەڵام زۆر کەسی هەیە سەرکەوتوو نەبووە لە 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 دروستکردنی حکومەتێک یاخود دەوڵەتێکی سیستەماتیکی و دیموکراتی لە وڵاتەکەیدا. پێ من لەوە تێدەگەم کە دیموکراسی بەرەو پێشەوە چێت. At times it can be dysfunctional. و But هێشتا democracy, the constant struggle to extend rights و پێویستە هەموو وڵاتان هەموو وڵاتان کار بۆ بکەن کە بەرەو دیموکراسی بچن و مافەکانی خەڵکی زیاتر دابین بکەن. It's not simply a matter of principle. It's not an abstraction. دیموکراسی تەنها چەند بنەمایەک نییە کە پەیڕەوی بکرێت، بەڵکو بنەما دیموکراسی حکومەتێکی فرە حکومەتێکی پتەو دروست دەکات و لە توانایدا دەبێت خەڵکەکەی بە باشترین شێوە بەڕێوە ببات بەبێ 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 گەندەڵی و سوکایەتی. When civil society thrives, communities can solve problems that governments cannot necessarily solve alone. کاتێک کە کۆمەڵگای نێودەوڵەتی یاخود ڕێکخراوە مەدەنیەکان هەوڵەدەن کێشەیەک چارەسەر بکەن، حکومەتێکی دیموکراتی دەتوانێ یارمەتیان بدا و کێشەکەیان بۆ چارەسەر بکات. لە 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 دۆزینەوەی کاری باش، لە خوێندنی ئازاد و لە هەموو ئەو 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 مافانەی کە تاکێک پێویستی پێیەتی. That is what I believe is America's greatest strength. ئەوە شتێکە کە من وەکو ئەمریکا وەکو ئێمە باوەڕمان پێیەتی. I believe that the fact that you can walk the streets of this city right now and pass churches and synagogues and temples and mosques where people worship freely. من پێم وایە کە پێویستە لە ئەمریکادا ئێمە هەموو شێوەکانی خواپەرستیمان هەیە لە مزگەوت و لە پەرستگا و لە کەنیسەکان. ئەوە ڕاستیەکە لەم وڵاتە واتە لە ئەمریکادا هەیە بوونی هەیە ئێستادا. هەموو کەسێک دەتوانێت بەشداری بکات لە ئەمریکادا بەشداری هەموو کایەکان بکات بەبێ گوێدانە باگراوندی ئەو کەسە. و پێم وایە ئەو شتەش کە لە ئەمریکا ئێستا هەیە و خوڵقاوە بۆ هەموو شوێنەکانی تر ڕاستە و دەتوانن لە هەموو وڵاتێکی تردا ئەو شتە جێبەجێ بکرێت. ئێمە دەتوانین نیشتمانپەروەر بین بەبێ ئەوەی ڕەگەزپەرست بین. و دەتوانین ئەم هەموو ئەم هەنگاوانە بنین بێ ئەوەی پشت لە کەسێ بکەین ناخود کەسێکی تر بە ئەرزا بدەین. لە هەندێک شوێن هەیە حکومەتی وڵاتەکە خراپە و گەندەڵە بەڵام خەڵکە ئاسایەکەی خەڵکێکی زۆر باشن و دەتوانرێت یارمەتی بدرێن. بۆیە حکومەتەکان پێویستە سوود لەو باشیە ببینین کە گەلانی گەلەکانیان هەیانە. من بڕوام بە شکۆمەندی تاکەکان هەیە. It is a practical necessity in this interconnected world. And our people understand this. Think of the Liberian doctor who went door to door to search for Ebola cases دەمەوێت دەستخۆشی لە هەموو ئەو دکتۆرانە بکەم کە دەرگا بە دەرگا، ماڵ بە ماڵ ڕۆشتن بۆ چارەسەرکردنی نەخۆشی ئیبۆلا. سوپاسی هەموو لایەنەکان ئەکەین کە لە ڕێککەوتنی ئەمریکادا بەشداریان کردووە و هاوکار بوون لە سەرخستنی ئەو ڕێککەوتنەدا. و و و و سوپاسی ئەو کەسانە کەم کە ئاڵای ئەمریکایان لە کونسوڵخانەی ئەمریکا لە هاڤانا بەرز کردەوە. ئێمە توانین هەموو هەموو شتێک بۆ خەڵک بکەین و. Think of the families leaving everything they've known behind, risking barren deserts and با بیر لەو خێزانانە بکەینەوە کە stormy waters هیچ just شتێکیان to نییە، find shelter, بە تایبەتی ئاوارەکان just to شوێنیان save نییە، their children. لە بیابانەکاندا لە دەشتەکاندا کەوتوون، One Syrian خواردنیان نییە. refugee who was greeted in Hamburg with warm.